گەلاوێژ ناوەکی گەلەکی جوانە حتا کوردەوەری دا ناوی گەلەکە ژی گەلاوێژ و گەلاوێژن. بەس تەمەنی ڤێ ئستێرێ وەکی هەڤکارا مە یانێ گوتی 240 ملیۆن ساڵن یانی گەلەکا پیرە هەما دبژی پیرەژنەکە گەلەکا دان عەمرە بەس نوکەش وەختێ دەرکەفت یا گەشە وەکی کچەکا 14 ساڵی دیری هەیڤ و ڕۆژە. ئەم زێدەتر بەحسا دەرکەتنا گەلاوێژ بکەین کا دەرکەتیە دێ هین بت هین نابت یان ژێ هێشتا گەرما مایە تایبەتیژی سەر ڤی دەمی دا و گوهڕینا کەشوهەوای گەلەک زەحمەت کەتیە مامۆستا ئەژی چەت و سەروکی ڕێکخستنا فەلەکناسیا کوردستانێ ژ هەولێرێت گەلمەدا مامۆستا ئەژی زۆر زۆر سوپاس کەم شەو لەگەڵمانی جارێ با لەوە دەست پێ بکەم ئەمساڵ لەگەر گەرمای هاوین چۆن بوون و ئایا گەڵاوێژ دەرکەوتووە یانیش نە؟ بە ناوی خوای گەورە میرەبان سڵاو لە تۆی بەڕێز و لە هەموو بینەرانی خۆشەویست. بێگومان دەرکەوتنی ئەستێرەکانی ئاسمان یەک لەوانە گەلاوێژ کە گەشترین ئەستێرەیە لە پێش چاوی ئێمە تەبعەن کە لە ئاسمان دەیبینین بەپێی کاتی دەرکەوتنی خۆی زۆر ئاساییە ئەگەر لە ڕووی فەلەکیەوە بە وردی ئاماژەی پێ بدەین ئەستێرەی گەلاوێژ سیریۆس الشعرە الیمانیە ڕێک لە 29 ی تەمموز لەگەڵ خۆر هەڵدێ پێکەوە. بەڵام هەموو ڕۆژ دوو خولەک دێتە پێش بۆیە دەبینین دوای مەسەلەن ماوەیەک تەمەشا دەکەین دوای مانگێکی تر مەسەلەن کاتژمێرێک هاتە پێش کەواتە دەرکەوتنی ئەستێرەی گەلاوێژ وەکو هەر ئەستێرەکانی دیکەی ئاسمان هەموو ڕۆژ دوو خولەک دێتە پێش بۆیە تەمەشا دەکەین ئێستا لە وەرزی هاوین بەڵێ ئەستێرەی گەلاوێژ لە 29 تەمووز لەگەڵ خۆر هەڵدێ بەڵام ماوەیەکی تر وای لێ دێت زووتر پێش خۆر هەڵدێ تا وای لێ دێتن لە مانگەکانی 12 و یەکی زستان خۆر ئاوا بووە ئەوجە گەلاوێژ لە ئاسماندا دیارە واتە بە پێچەوانەی بەیانیانی وەرزی هاوین. پەیوەندیەکی لەگەرەوە هەیە ئایا ئەگەر لەگەڵ دەرکەتنی گەڵاوێژ ئیتی فێنکایەتی دەست پێ دەکا گەرمای هاوین تەواو دەبێ ڕاستە ئەمە یان شتێکی کەونە ئیتر خەڵکی بەتەمەن زیاتر لەسەری دەڕۆن؟ بێگومان لە ئێمەی گەلی کورد حیسابگرمان هەبووە پێشتر، هەرچەندە زۆر زانیاریم لەسەر نییە بەڕاستی، بەڵام ئەوەندەی بەپێی ئەو زانیاریانەی کە من هەیتم، حیسابگرەکان کاتی دەرکەوتنی ئەستێرەی گەلاوێژیان ڕێکخستووە لەگەر هەندێ بواری کشتوکاڵی و هەندێ بواری گۆڕانی ئاو کەش و هەوا بە شێوەیەکی یانی سنووردار لە سەرەتادا. هۆکاکەش بۆ ئەوە دەگەڕێتەوە، هۆکارەکە با بڵێین بۆ ئەوە دەگەڕێتەوە کە زەوی کاتێک کە بە دەوری خۆردا دەخولێتەوە لێرە بەدواوە ئیتر بەرەو هاوسەنگبوونی پایزە دەڕوا، ڕۆژ دوای ڕۆژ ماوەی ڕۆژ کورت دەبێتەوە، شەو درێژتر دەبێ، بێگومان ئەمەش وا دەکات کە تیشکی خۆر کە لە زەوی دەدات با بڵێین لە شارەکە لە هەرێمی کوردستان دات بۆ نمونە وردە وردە کاتەکەی کەم دەبێتەوە ئێوارە زیاتر زووتر دەگاتە ئێمە سێبەرەکان درێژتر دەبێتەوە لە ناو شەقام و کۆڵان و سەر جادەکان بێگومان کە ئیسفەلت واتە قیر هۆکاری یەک لە هۆکارە سەرەکیەکانی بەرزبوونی پلەی گەرمایە هەرچەندە ئەو سێبەرانە درێژ ببنەوە ئەوە مانای وەیە پلەی گەرما وردە وردە دادەبەزێت. بۆیە دەرکەوتنی ئەستێرەی گەلاوێژ لە ڕووی زانستیەوە هیچ پەیوەندیەکی بە کەش و ئاو هەوای زەویەوە نیە، تەنها خۆر کاریگەری هەیە، بەڵام کاتی دەرکەوتنی پێشتر حیسابگرەکانمان پێشینانمان وا حیساب کردووە. تەنانەت لە لای مسریەکانیش، مسریە کۆنەکان، فەراعینەکانی کۆن دەرکەوتنی ئەستێرەی گەلاوێژ واتە سیریەس، لافاوی لەگەڵ خۆ دەینا، ئەوەتە ماوەیەک پێش ئێستا سودان کەوتە ژێر لافاو و فعلەن لە مانگی ئاب دەرکەوتنی ئەستێرەی گەلاوێژ کاتەکەی وایە کە بەرزی باران بارین دەست پێ دەکات لە لافا لە مامۆستا لە ڕووی زانستیەوە کە باسی لە ڕووی زانستیەوە باسی بابەتەکە دەکرێت زۆر قورسە تێگەیشتنی ئاسانیە بەڵام هەر ئەوەندە یعنی دەتوانین بڵێین قسەی پیاوە گەورەکان کلتوری کوردی ڕاستە؟ خۆی ئەمە ناتوانین بڵێین هەڵەیە بەڵام ئێستا شتێک تووشی دووچاری شتێکی نامۆ بووینەوە ئەویش گۆڕانی کەش و هەوایە پێشتر کەش و هەوا بەو شێوەیە نەبوو وەکو ئێستا ئێمە دەبینین لە وڵاتانی جیهان گۆڕانکاری نامۆ ڕوو دەدات جا پێشتر ئەو کاتانەی کە هەبوو ئەو شار و شارۆچکانەی کە هەبوو سنووریان بچووک بووە پێشبینی ئەوە دەکرا کە لەگەڵ دەرکەوتنی یان هاتنی مانگی هەشت، ناوەڕاستی مانگی هەشت، فعلەن پێشتر وابوو، وردە وردە پلەکانی گەرما دادەبەزین. بەڵام ئەمە وەکو دەڵێن لە ڕووی زانستیەوە پەیوەندی بە ئەستێرەی گەلاوێژەوە نیە تەنها کاتەکەیە. بەڵام ئێستا شارەکان گەورە بوونە. ڕووبەرەکان گەورە بوونە، ئەمە وا دەکات پلەی گەرمی ناو سەنتەری شارەکان زۆر زیاتر هەستێ. بۆیە تەنانەت ئەو حیسابانەی کە پێشتر دەکرا ئێستا زۆری هەڵە دەردەچێت. پلەی گەرما ڕوو لە بەرزبوونەوە زیاتر دەکات، هەرچەندی شار و شارۆچکەکان گەورە بێ، هەرچەندی ئینجا مولدە و دووکەڵ من و با تەمومژ لە پەیوەندییەک ئاسماندا لە زیاتر بەینی بێ پلەی گەرمی. گۆڕانکاری کەشوهەوا لەم سەردەمە لەگەڵ گۆڕانکاری حەرەکەی کەون و ئەستێرەکان باس کەم چونکە گۆڕانکاری کەشوهەوا زۆر خێران ئێستا هەتا هاوین وەکو جاران نیە زستان وەکو جاران بەڵێ. نیە بەهار و پایزیش گۆڕانکاریەکان لە کەونیش هەروان یان کەون هەر بەڵێ. وەکو خۆیە و یاسا و ڕێسای خۆی هەیە لەسەری دەڕوا مەبەستم ئەستێرەکانە بە عام. زۆر جار ئەو پرسیا بەڵێ بەڵێ بەڵێ. زۆر جار ئەو پرسیارە دەکەم و هەر لێم دەکەن و بەخۆشم کاتێک کە سەیری زەوی دەکەم لە گرتە ڤیدیۆییەکان بەخوای دەڵێم خوای گەورە کە گەردوونی خەڵق کردووە لەسەر سیستەمێکی زۆر زۆر وردە هەڵە قبوڵ ناکات بەڵام هەرچەند جاری تەمەشای هەسارەی زەوی دەکەین زۆر داماوە ئێستا لەو سەردەمە تووشی کێشەیەکی گەلەک زۆر بوویتەوە هەرچی کێشەی کەش و هەوا هەیە هەمووی لە ناو بەرگە هەوای زەوی بۆ خوارەوەیە هیچ پەیوەندی بە گۆڕانکاریەکانی گەردوونەوە نییە، گەردوون تا ئەو ساتەی ئێستا زۆر بە ڕێک و پێکی بەڕێوە دەچێت، ئەستێرەکان خەڵق دەبن و لەناو دەچن، بەڵام زەوی بەداخەوە لەبەر پیسبوونی بەرگە هەواکەی دووچاری کێشەیەکی زۆر زۆر گەورە بوویتەوە ئێستا یەعنی بەداخەوە. مامۆستا ئەژی، گەردوون هەموو وەکو خویەتی بەڵام زەوی گۆڕدرایە ئەویش لەبەر ئەوەی کە ئینسانەکانن وایان لێ کردیە بگۆڕدرێ؟ شتێکی وا دەتوانین بڵێین؟ بەڵێ بەڵێ بە تەئکید. بەڵێ بە تەئکید. ئێمە تێکمان داوە. ئێمە دەستکاری بەرگە هەوامان کرد. ئەو پترۆلەی لە ژێرەوە ملیارە ملیارەها ساڵ با بنێن سەدان ملیۆن ساڵ هەبووە، ئێمە دەرمان هێناوە و کردمانە دووکەڵ و فڕەمان دا ئاسمان بێ ئەوەی حیساب بۆ هیچ شتێک بکەین. ئەمە وا دەکات کە شیرازەی بەرگە هەوا تێکچێت. هەرچەندە بەشێک لە پسپۆڕان دەڵێن ئەمە خولێکی ئاو و هەوایە نەک کەشوهەوا، بێگومان ئاووهەوا مەناخ کە ماوەی درێژترە زەوی پێیدا دەڕوات، پێشبینییەکان وا دەکەن هەندێکیان تەبعەن دەلیلی 100% یان لە دەستەوە نییە بەڵام وا هەست پێ دەکرێت کە گۆڕانکاری گەورە بەڕێوە بێتن ناوچە بیابانییەکان بەشێکیان بگۆڕێ بۆ ناوچەیەکی سەوزایی و ناوچە سەوزایەکانی پێشتر بگۆڕێ بۆ ناوچەی وشکانی. ئەمە ئێستا بە شێوەیەک لە شێوەکان هەستی پێدەکرێت بە تایبەتی نزمبوونەوەی ئاستی زێیەکان لە ئەوروپا کە حاڵەتێکی زۆر نامۆیە 500 ساڵە شتی وایان نەبینیوە بەڵام دەبینی لە لە ربع الخالی لە سعودیە باران و باوبارانێکی وا زۆرە ڕووبار دروست بووە لە نێو بیابان ئەو گۆڕانکاریانە زۆر نامۆن بۆیە تەنانەت پێشبینی کارەکانی کەش و ئاووهەواش تا ڕادەیەک دەستەوەستان وەستاون بەرامبەر بەم گۆڕانکاریانە. مامۆستا ئاژی، پێشبینی کارەکانی کەشوهەوا هەموو جارێک دەڵێن ساڵێکی وشکمان لە پێشە بە تایبەت ئەم ماوەیە یانی مەبەستم ئەوەیە وشکە ساڵیە باران نابارێ پێشبینیەکانی گەردوون ناسی هەن ئەوان لەو بارەیەوە چ دەڵێن ئێوە مەسەلەن زیاتر چاودێری ئاسمان و گەردوون و ئەستێرەکان دەکەن پێشبینی هەڵدەگرن ئەو ئەستێرانە چ ڕوودەدا چ دەبی هەتا لە بەڵێ. ڕووی کەشوهەواوە؟ بێگومان وابزانم پرسیارەکەی جەنابت نازانم ئەگەر بەلای ئەستێرە ناسیەوە دەڕوا ئەوە یعنی پەیوەندی بە ئێمەوە نییە وەکو ڕێکخراوی فەلەکناسی چونکەوە پەیوەندی زیاتر بە کەلوناسەکان و ئەوانە هەیە وەکو ئەستێرە ناس و ئەوانە ڕێکخراوی فەلەکناسی و فەلەکناسانی ڕاستەقینە زۆر اعتراف بەو بەناو زانستە ناکەن بەڵام وەکو گۆڕانکاری یعنی پێشبینی کردن تەنانەت زۆر ئەستەم بووە ئێستا و ئەو گۆڕانکاریانەی کە ڕوودەدەن گۆڕانکاری زۆر نامۆن و پێشبینی ناکرێن چۆن ڕوودەدات هەرچەندە چەند ساڵێک پێش ئێستا 20 ساڵ 25 30 ساڵ بەرەو زیاتر یان بەرەو سەروتر ئەوە کۆنتر با بڵێین هەندێ حاڵەت هەبووە کە زانایان لە کۆنفرانسی تایبەتدا دەیانتوانی شتێک گەڵاڵە بکەن کە لە پێشبینی دەکرێت مەسەلەن ئەو چەند ساڵەی داهاتوو لە ئیتاڕێکیان دەگرت بەڵام لە ئیتاری پێشبینی بێگومان بەڵام ئێستا ناتوان تەنانەت ئەو پێشبینیانەش بە وەکو پێشبینیش باسی لێیان لێوە بکەن چونکە گۆرانکاریەکان گەلێک زۆرن و و گەردوون لە ڕووی سیستەماتیکەوە هەموو شتێکی تەواوە بەڵام دیسان دەیڵێینەوە بە داخەوە هەسارەکەمان تووشی گۆڕانکاری نامۆ بۆتەوە هەندێک بیروڕا شەن با ئەوەش لەبیر نەکەم چەند ساڵێک پێش ئێستا هەندێ لێکۆڵەرەوانی ئەمریکی تەنانەت ڕووسیەکانیش باس لەوە دەکەن کە ئیحتیمالە، ڕەنگە، چاخی سەهۆڵی بێتەوە ئارا، چاخی سەهۆڵی بچووک، نەک فراوانی وەک 2 ملیۆن ساڵ پێش ئێستا، چونکە ڕەنگە ئەو گۆڕانکارییە نامۆیانەی باران بارینی زۆر و دروست بوونی جێژەڵوکە ڕەنگە جێژەڵوکەی سەهۆڵی گەورە دروست کەن و لە ماوەی چەند ڕۆژێک یانی چاخی سەهۆڵی بچووک بێتە ئاراوە. ئەوە وەکو پێشبینییە. تەمام. بەڕێز ئەژی چەتو سەرۆکی ڕێکخستنە ڤەکەلەکناسیا کوردستانێ ژ هەولێر هێن گەلمە دەبن. گەلەک سوپاس بووە. خۆشحاڵ بین. زۆر سوپاس بۆ ئێوە بەڕێز.